سەیری هەر لایەک دەکەی مێش و مەگەز دایپۆشیوە. نەبی هاوڵاتیەکی گوندەکانی پشدەرەڕەقەیە، دەڵێت بگەن بە فریامان مێش تەواو هەراسانی کردوین. بەوتەی گوندنشینان پاژماوەی کێڵگا پەلەوەریەکان و بەرهەمهێنانی هێلکە لە نزیک گوندەکانیان هۆکاری سەرەکی بڵاوبوونەوەی ئەو مێش و مەگەزەیە. وەڵای مۆز حوکسەرانمان زۆر خراپ بوو بەدەست مێش و مەگەزەوە. بەڕاستی بۆ هۆکاری ئەو جیقنەی لێرە ڕۆدەکە پاشەرەوەی داواژینانە وای لێکرد وە ژیان و گوزەران لەمە تێکداوە. ئەنی لە کاتی ناخوان تەماشای سفرێکە چۆنە. ئەنی بێزت نایشتی بخۆی لەبەر مێشی. وان لاتوە ڕاستی هەراسان بووین ئەنجا زۆر خراپە بۆ نەخۆشی. داواکارم لەلایەنی وەزارەتی سەعا بەڕاستی چارەسەرێک بۆ مێش و مەگەزەی مەنتیقەیە مەبکە و هیوادان بە دوواداچوونێکی بۆ بکەن لەبەرەوەی ژیانیان لێ تێکداوێن. ڕاستی پرۆژەکە کێشەنیەکە لێ بەڵام پاشەڕۆکەی کە لە مەنتیقەی سەرکەبکانیشەیە هەموو پاشەڕۆکەی دێن لەو دەشتەی بڵاو دەکەن. ئەو پاشەڕۆی هۆکاری زیادبوونی مێشە لێرەکانە لە ساڵانی ڕابردوو لێ نەبوو. بەڵام ئێستا داواکارین لە حکوومەتی هەرێم بەتایبەتی لە شارەوانی کە هەڵوێست بێنە سەرخەت و بەڕاستی ینی ئەو خەڵکە ناکرێت بەدەست پرۆژەیە کە سوودی بۆ یەک دوو شەخصەیە کۆمەڵە خەڵک بێزار. ژنانی گوندنشین و ئاژەڵدارانیش دەڵێن بەهۆی زۆری مێش و مەگەز تەواو هەراسان بوون و بەو هۆیەوە کاتێک میوانێکیان دێت شەرم دایان دەگرێت. وڵای کاکەوەک چۆن دەیبینن وڵای ژیانە لێ هەڵگرا جارێکە ڕست قورتی چادەکە گە میوانێک دە شەرمی لە خۆ دەکەیشین وڵای هەر پێن حیبەشتی لە بێژانێ هەر هەموو دەبێتە مێشولە ئەو مێشە ڕەشانە هەر ژیانیان لێ هەڵگرتوینە زان نازانەی هاوکاری ئەو مەعمەل هێلکێ و نەحمەوانەکی پاشە ڕۆژەکەی دێنتەناو ئەو دارانە لێرە ڕۆ دەکەن تایبەتی ئەو گوندانە هەم ژیانی لێ هەڵگرتو نەکە رێرەکانە. وەڵای ژیانە تابڵێ نەخۆشە ئەمە لێرە ژنیمە لە گوندیژەوە مێشن دەخۆن ژیانن نمیانەکە دەبێت عیبە وڵای دەرمانی دەڕشێنین هەر ئەو دەمە ئەو مێشە پڕپڕات دەبنەوە هەر ژیان نەما وڵای داواکارنەوەی ئەو جقن لێ ڕۆنەکەن و ژیان خۆش بێتەوە مێشارە با بکەن هەر ژیان لێ هەڵدەگرن. گوندنشینان و ئاژەڵدارانی سنووری پشدەڕەقە دەڵێن فڕێدانی ئەو پاژماوەی کێڵگا پەلەوەریەکان لە سنوورەکە بووەتە هۆی بڵاوبوونەوەی مێش و مەگەزێکی زۆر و بۆنێکی ناخۆشیشی لە سنوورەکە بڵاو کردووەتەوە و سەرچاوەیەکی بڵاوبوونەوەی نەخۆشیشە. بۆیە داوا دەکەن ڕێگری بکرێت کە پاژماوەی کێڵگا پەلەوەریەکان لە نزیک ناوچەی نیشتەجێبوونی گوندەکانیان فڕێ بدەن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری پشدەرەڕەقە.